بیکاری و قیران سیاسی و آبوری و کمالایتیکان لهرمی کردستان ده بونه تا هکاری سرکی دیارده کوچ کردنی گنجان برگای قطاق و وشکانی و آویده با گشتن با ولاتانی اوروپا و امریکا کامشوای کردوه روژانه دیان چیروکی تراجیدیو گیان لدزدانی کوچبرانی لیه بکویتاو لتازترین روداویش ده لعوکانی نوان یونانو ایتالیا یختیک بجماره کی زوری پنابروا جر او دکوید که بشه که انگنجانی شار و شاروچککانی باشوری کردستان بون که تا آماده کردنی ام برنامهش ترمی هندی کن بجر او کوتویو به سروشوین ماونه توا دچینا قضای سی صادق برو مالی یکیک لو گنجانی لناو یختکی یونان دابوا با منجی گشتن با اروپا روژک لدرگای مالویان دچیت دروا بلام دریا خونکی لبرده باتو شپولکان برو کناری کی نادیار جستی بیگیانی دشار نوا همانا دایکو باوکی او گنجن که تا استاش هیت سراغی که کرگوری مالویان نازانن او اندالن کرکیان بمرجی دربازبونو بگرنتی ببری 7400 دلاری امریکی رادستی یکی که لقاچق چکان کردوا بلام اوان زیادتر لجماری پیویست پنابریان سواری یختی که بچوک کردوا لانجام دا بهوی گرانی کشکیو نالباری کشو هوای دریا او یختی کرکانی اوانی تیدا بوا جر او کوتوو کرکیان گیانی لدز داوا من پاره من بخوان او تی با یخ در روم قطع یخ چکنه دیم اخصه من لگلا کرد او نزانم پینش نزانم جوم او پینش شما تاو کات اخصه من لگلا کرد شای رو داو که که زانی بیست من افزانم یک شما بو تلفونیان بکرین اکتان اولا یخ تکان کودو تا او بله دایگان پیشتر ایوه او قطع چیه رزمانتی به ایوه دابو که بسلامتی ام کره ایوه دیگه نیت به هنده؟ نه والله بس لگه کره که اقصه کرد ایم اقصه من لگلا نکرده اتا ایوه اگادار نبون؟ ایم اگاداری هر اوه نبون کتی اقصه من لگلا کرده و کتو تیه توی انا حتی سایخته نکو تو تاو بله چنی لیور گرتو من قاچه اقصه که بومیده؟ قاچه اقصه که هفتاو حوره که لیور گرتی بله واتا ایوه افتاو طرقتان خواندو بله اوان مان خواند هفتاو حوره پیوندتان لگل کرکتانه بود سکات پیوندتان لگل اینما والله کرکمان وابزانم تا پیوند نازم چون آب پیوند شما و کاتب وابزانم یه میتر تلفنی کردی تو بتی ولی پاسای نروی والله اتر هر آن نبودی تر دیز تلفنی نما کبقات استر آوا کبقات نابی اختر کی تر تلفنی تر هیز نما خاتی نما حتی آور روزی کتری شما وابزام شو یک شما بو بله بس چون سراغیات چون کستان چو بود یونانی بود ترکیه بله کس ما روش دو هیچ حواله گیر پرازه؟ پرزه اکی خوی روی نه هیچ حواله که نزانی چن یک را املا اولا گر را هیچ حواله که ندز نکوت بلا ایشالله خوا صبوری تانه دو اما دوانه خوش تانده بید بلا هم دمیو بزنم پیشتر ایوه لگل قاچخ چگه هیچ که باو که قصه نکرده بو که ام قاچخ چی آیا زمانی دو به ایوه چون ام خ... نه والله هیچ زمانی که ندو اما هیچی نو نه والله هیچ زمانی که بیم نداشتم. کرکتان ایشی ها بولی را رسید. هیچ ایشو کسبی کی نبود. نه والله هیچ ایشی کی نبود. بو ایشکاب ایشو کسبی روی لیم. نه خوی نباید کی هیچ ایشی کی آن نبود. هر دوچان به ایشو کسبی و ده ایشو کسبی اگر نه بس به ایشو کسبی روی. تی اسم لیب باش که ایشی کم دست کرده. هیچ ایشی کم نیست. هیچ ایشی کی آن نبود لیره. نه معاشش من بود. نه ایشو کسبیش من لیره بود. نه خوی نباید چیز نه ایشیان بود نه معاشیان بود. هیچ کسبی کم آن نبود لیره. و ايش كذا نقول بوي يتر دوالة حكمتها كاين يتر بمان ونمان يتر كرة كمان بوبينا تو اگر ما بدو هوالك ابسن اگر نش ما دوالة كاين جنازة كمان بوبينا تو بحشة و يتر بمان بينا تو والله حكومة تريم كروسانس بوين دي بيو كردوا اسلاني كي بوين دار هاتوا كزنا هاتوا حيتي بوي ما نكردو نا والله حكومة حيتي بوي ما نكر اگر حكومة تيتي بوي ما بكر دا كرة كمان ناكر ملي رينا اگر بنا او كيتا خوي بخاتنا او بو ايشو كاسبي برابو خارج آن بر را هیچ ایشو کسی یکی نیست. بالا دوی امر داشت کس پنجی بیا و نکرد. کس نهات و هیچی آن نهات. نه و الله حکمتی هرم هیچی نکرد. دوی امر داشت هیچی نهات. ایس بر سیاری الامر که. خارج آنی خال نراسیا حالی بو آداد بو ایجیانی ثیابی نراسیا من خزم کسوگاری خونم یا تلفنی هم بکردم لو کاتا
داوایان لێ کوتیانە ڕژاتان لەگەن بە ساقەتا ممەمنونتانە بن هەتا بۆ تانەگرێ ئەو کورانە تا منێرم بۆ خارج خارج ئەوەن یەکە خەڵباسیەکە ئەو ئەوەی کە ئەلن واپارە ڕژاوا کە سابەتی لێ یانی لە ڕاستی شامن ئەدمەت سەر قەنەعەتی وایە ئەو پارە ئەو دەسەڵاتە یان ئەو شتانە نییە کە خەڵک هەولی بۆ داد و کوڕی خۆی بخاتە ناو ئاو ئەمانەیە کەم کورانەیەکی ئەم کورانی ئامەزای خۆم من ڕەنگە تا حەدی گلەی لە قاچاقچیەکان نەگەم یانی لەو خەڵکانە نەگەم چونکە قاچاقچی کە ناوی نرا قاچاقچی یان ئێمە بە هیچ وجدانێک و هیچ شێکی نییە کە بەکو ڕێگەی مامەڵێ تۆوەر ئەو بم بۆ خارج ڕەنگە یانی قسان لەگەڵ ئێما کردو و دیانەگە ئەم کوڕە ئادەین لە ئاو ئەم کوڕە تا ئەوە ناچوێتە ئەو دی و ئاوکەوە بەس تەنها بڵێ دایە باوە گەشتوین ئێمە پارەی خۆمانەسێن پێ وتوین ئەدرا لە ڕاستیە ئەدرێ ئەتاندن لە ئاو قبوڵمانە یانی لە ڕاستیە ئێمە ئەم شتانە بێ من وابیرەکەمەوە بەدەستی خۆمان خۆمانی شەگانەکەین خۆمان کەسەگانی خۆمان لە ناوەدین لە ڕاستیە پێویست ناگامە خەڵکە زانم یعنی لە ڕووی مادیوە کەم دەستە یعنی شتێکی وای نییە کوڕی ناردووە پێویست ناگە کاکە بەڵێ حکوومەت هەتا بڵێ یعنی کەمتەرخەمە لە ئازگەنجان هیچی شێکی بۆ دانە ناوەنیانی ئیشی گەنج بە تایبەتی لە کوردستانە نییە کاک ئەحمەدیان تۆ داواکاری چییە چی بکرێت بۆ حکومەتی یاریمی کوردستان سۆراختان بۆ بزانێت بۆ کوڕەکەتان بە خێبسە چاوەکانم وەڵا ئەم کوڕی منە دەهی ئەچی هیچم بخایش وتم بەڵێ هیچم نەوە دەسە بەخۆبانم ئەی بەخوا نەمنێری شتێکی خۆم ئای بخەم پوش یی خایم بۆ پوش یتم بەخواشم ئەم خانە هیچ مانیە بەخۆبانم بەزە سپاس بەخوا بیەوەین و خواتێکی نەن ماڵا ئەی خۆین و ئەیتی ئەی بمنێری تم هیچم نەوە دەسە بەخۆبانم خۆنە پەڵ و عەرەبان و ئەنیە بانی هەتا ئێوارە سەوزە بۆ ئەفرۆشم هەچم ئەو ژێنم بە قوربان و خواگیان گەورەیە وتی ئیلا بلا ئەویان بخانی بفرۆشیت نام ئادە خۆم خێنی خۆم ڕژم لەسەر ئەو چی مەتۆ خۆم وتی هەلا هەلاکم ئیتی مەجبورم وەڵاتم باشە بە قوربان و قسەی خۆشم تم خۆم ئەو سێنێن شهادکمە تم باشە خانەکە بۆ خەمە بۆ تەفرۆش بەڵای ئێستا دوای ئەم ڕووداوە ئێوە داواکارتان چیە حکومەت چیتان بووکە بۆ ئەوەی سوراخی لە تەربی کوڕەکەتان بزانێت دەگەڕێینەوە سلێمانی لەگەڵ خۆماندا خەمێکی گەورەی بێسەر و شوێنبوونی یەکێک لە قوربانیانی ژێرئاوکەوتنی یەختەکەی یۆنان دەبینە دەستگای لووتکە بۆ کاروباری پەنابەران دەمانەوێت بزانین ئەوان چۆن هاوکاری ئەو خێزانانە دەکەن کە لە ڕێگای گەشتن بە هەندەرانەوە ڕۆڵەکانیان بێسەر و شوێن بوون ئێوە کوڕەخراوێکی ناوکمی چۆن هاوکاری ئەو پەنابەرانە دەکەن کە بە نیازی گەشتن بە هەندەران سەفەر دەکەن و لە بەشێکیان لە وڵاتانی تورکیا یاخود لەوێنان گیر دەخۆن و دەرناچن چۆن هاوکاری پەنابەران دەکەن ئێوە بەڵێ سوپاس بۆ ئێوە بۆم دەرفەتەش دیارە دەستگای لووتکە بۆ کاروباری ئاوەڕۆ پەنابەران لە ساڵی 2018ەوە مۆڵەتی عراقی وەرگرتووە ئێمە پێشتر لە ماوەی ساڵانیان ڕابردووە لە ژێرناوی فیدراسیۆنی پەنابەرانە کارمانە کرد بۆ پێیکە تەنها مۆڵەتێکی نێودەوڵەتی و هاوکات مۆڵەتێکی ئەقلیمی کوردستانمان هەبوو هەندێ گرفت بۆ ئێمە ئەهاتە پێشەوە دیارە دوای گۆڕینی ناوەکە و تۆمارکردنی لای حکوومەتی عراقی سەرۆکاتی ئەنجومەنی وەزیران و زۆرێک لە سەفارەت و باڵوێزخانەکانی عراقی لێ ئاگادارکرایەوە کە ڕێکخراوێکی ناوخۆیی عراقی هەیە تایبەتە بەو پەنابەرانی کە تەجاوز حدود دەکەن و مەیدانیانە نوێنەرەکانی لە دەرەوەی وڵات کاروباری یاسایان بۆ تێپەڕەکەن بۆ پێی کە بەداخەوە لە دەرەنجامی کۆچی بە لەشای هاوڵاتیانی هەرێمی کوردستان و بەگشتی هاوڵاتیانی عراقی لە ماوەی ساڵانی ڕابرد و زیاتر لە 650 بۆ 700 هزار کەسی تێپەڕ کرد و بەداخەوە چەندین ڕووداوی نەخوازراو لە دەریایە و هاوکات لە ڕێگەی وشکانیان ڕوویداوە دیارە مەیدانیانە نوێنەرەکانی ئێمە هەم لە وڵاتی یۆنان و هاوکات لە وڵاتی تورکیا کە ئەم وڵاتانە زۆریترین ڕووداوەکان لەوێ تۆمارکراون و بە تێگرا لە وڵاتانی دیکەی ئەوروپاش مەیدانیانە توانیوانە بچنە سەر ڕووداوەکان و هاوکار و هەماهەنگی کەس و کاری قوربانەکان بووینە لە گەڕانەوەی تەرمەکانیان لێ نەگەڕاین تەرمی هیچ عێراقییەک لە دەرەوەی وڵات وەلیە لە کەناراوەکان بە خاک بسپێرێ ما ئەدا چەند تەرمێک نەبێ وشکە بە پەنجەی دەست
ئەژمێر درێ ئەوویش کە لە سەردا و خواستی کە سوکارەکانیان وتیانە با لێوێت تازە بە خاک سپێرێنیان گەڕێنەوە ئەگەر ناسەرجەم و تەرمانی کە بوونی هەبوو لە ڕووداوە جیاجیەکان تەرمەکانمان گەڕانوتەوە و بەدەر لەوەش بەدایان و سەدان بۆ بە هەزاران پەنابەر لە ماوەی ساڵانە ڕابرد و لەلایەن پۆلیسی کە ناراوەکانی تورکیاوە هاوکات پۆلیسی سنووری یۆنان و وڵاتی بولغاریا و بەگشتی وڵاتانی بەڵقان دەستگیر کراون دیارە نوێنەرانی ئێمەوە ئۆفیسی سەرەکیمان کە لێرێ لە پارێزگای سلێمانی لە عێراقا بەبەردەوام لە خەت بووینەوە هاوکار و هەمانگیێوانە بووین لە پشتڕاستکردنەوەی نازنامەکانیان بۆ وڵاتان بۆی کە بڵێن ئەمانە هاوڵاتی عێراقین بەڵی هەوڵدراوە ئازاد بکرێن بە شکلم گیراوانە لەڕێگەی بەڵێ بەدڵنیاییەوە دیارە لە ماوەی ساڵانی ڕابرد و پۆل پۆل لێیان ئازاد کراوە هاوکاریان بووین لێ نەگەڕاوین کە ئەو مودەی کە دیاری کراوە لەلایەن وڵاتانەوە سێ مانگە یا شەش مانگە یا نۆ مانگە زۆرجار بە هۆکاری فینگە پرێنت کە پەنجە مۆری هەیە لە چەند وڵاتێک بۆ ماوەی درێژخایان لە گرتوخانەکان بمێننەوە و یا با بڵێن بە هۆکاری ئەمنی لێکۆڵینەوەیان لەگەڵەکەن ئێمە زۆر بە زووی پشتگیری و پشتیوانیمان کردوون و تا ڕادێک سەفارەت و باڵۆزخانەکانی عێراقیش هاوکار و هەمانگی ئێمە بوون بەڵام بە شێوەی مەیدانیانەنا تەنها بە شێوەی کتابات بەڵی سەبارەت بە حکومەتی هەرێمی کوردستان تا چەند هاوکارە لە گێڕانەوەی تەرمەکان یاخود لە ئازادکردنی ئەو پەنابەرانی کە لە زیندانەکانی تورکیا یۆنان گیریان خواردی و دەرناچن حکومەتی هەرێمی کوردستان بەداخەوە ئەو هیچ باکێکی بۆوە نیە هاوڵاتی عێراقی یا هاوڵاتی هەرێمی کوردستان لە دەرەوەی وڵات دەستگیرە کرێت تووشی چ پەتپەتیەکە بێت بە هیچ شێوەیەک لە بۆ هیچ یەک لەم ڕوودا و هیچ یەک لە شتانە نهاتۆتە سەرخەتمە ئادا لە بۆ کۆمەڵە ڕوودا و کە قوربانیمان هەبووە تێچووی گەڕانەوەی تەرمەکانیان گرتووەتە ئەستۆ کاروباری یاسایی کاروباری یاسایی و مەیدانیانە نوێنەرەکانی ئێمە چوونە کاروبارەکانیان جێبەجێ کردووە گەرنا ئەوان بەس تێچووەکەیان دابین کردو باقاتیکەی لەسەر ئێمە بووە و بەدەر لەمەش لە کۆمەڵە ڕووداوی نەخوازراوە لە دوای ساڵی 2007 ڕوویا بەداخەوە بۆ هیچ یەک لەو پەنابەرانە نە تێچووەکانیان دابین کردووەوە نە مەهانگی ئێمە بوونە بە شێوەیەکی لۆکاڵی هاوکار بوونە ئەتوانین بڵێن فڕۆکەخانەکان کەمانە هاوکارێکی زۆر زۆر باشی ئێمە بوون و یا با بڵێن تیمەکانی تەندروستی بۆ گواستنەوەی تەرمەکان هاوکاری ئێمە بوون بەڵام بە شێوەیەکی مەیدانیانەوە بە شێوەیەک کە بڵێن دەچووی گەڕانەوەی تەرمەکان ئەستۆ لە دوای 2007 بۆ دوو حاڵەت نەبێ جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران تێچووی گەڕانەوەی تەرمەکانی گرتووەتە ئەستۆ ئەوەی کە هەبوو لەم ساڵانەی دوای یا زیاتر وەکو کەسایەتی ئەوش کاک لاهوری شێخ جەنگی زۆر هاوکار و هەماهەنگ بۆ لە دابینکردنی تێچووی تەرمی گەڕانەوەی ئەو قوربانیانەی کە لە تورکیاوە هاوکات لە دەریای ڕەش و دەریای ئیجاجیانە لە دەزاوە گەڕەندراونەتەوە وێر بۆ هەرێمی کوردستان و کۆمەڵە پەنابەری زۆریشمان هەبوو بەداخەوە لە ماوەی چەند ساڵی ڕابردوو لەلایەن حکومەتی تورکیاوە ڕادەستی هێزەکانی بەرەی نوسرە کران لە سووریا دیارە و پەنابەرانش گرفتێکی زۆر گەوری بۆ ئێمە دروست کرد دوایەوەی کە توانرا بە هاوکاری هێزەکانی دەستگای دژۆ تیرۆر ئەوانیش بگەڕێنینەوە بەرەو هەرێمی کوردستان و خۆشبەختانە سەرجەمیان بەبێ زیان بەبێ ئەوەی کە تووشی جان لە دەستدان ببنەوە سەرجەمیان گەڕێنراونەتەوە بۆ هەرێمی کوردستان بەڵێ کاگاری دیارە لە ماوەی ڕابردوودا بە دیاریکراوی چەند ڕۆژێک لەمەوبەر یەختێک لە کەناراوەکانی یۆنان نوقمە بێت و کۆمەڵێک گەنجی ئەم وڵاتەشی تایە و تا ئێستا بەشێکیان بێسەر و شوێن و بەسێکیشیان تەرمەکانیان دۆزراوەتەوە ئەوە نێزانیاری ئێوە لەسەر ئەو یەختە هەبێت چەند کەسی کوری تیا بووە چەندیان دۆزراوەتەوە و چەندیش تا ئێستا تەرمەکانیان نادیارە بەڵە بەداخەوە دیارە لە بەرەبەیانی 11 دیارە لە کاتی دەرەنجامی نوقمبوونی یەختێک کە زیاتر لە 50 پەنابەری تیا بوو کە بە پێوکەیسانی لەلای ئێمە تۆمار کراوە 23 کەسی هاوڵاتیان هەرێمی کوردستان بوونە بەداخەوە لەو ڕووداوایە کۆمەڵێکی زۆر لە هاوڵاتیان هەرێمی کوردستان جیانیان لەدەستداوە بە کەیسەکانیان تاوەکو ئێستا بە نادیاری ماوەتەوە دیارە پێنج تەرم بوونی هەیە بۆ کاری ناسینەوەی بۆ کراوە دوای ئەوەی کە نوێنەری ئێمە بە شێوەیەکی فەرمی لە ئەسیناوە ڕانەی شارۆچکەی یەنە نەمان کرد و پێنج تەرم کاری ناسینەوەی بۆ کراوە تەرمەکانی لە ئایندێکی نزیکا بە هەوڵ و یارمەتی کاکداور شێخجەنگی تەرمەکانە گەڕێتەوە و 15 کەسیش مەلەفیان بە شێوەی نادیاری ماوەتەوە دیارە لەسەر داوای پۆلیسی کە ناراوەکان و هاوکات لەسەر داوای بەڵێمانە هەموو ڕەگەزینێرن یاخود ژنوسەرجەمیان سەرجەمیان گەنجن هەمیان ڕەگەزینێرن هەمیان هاوڵاتیان هەرێمی کوردستان و زۆرینیان دانیشتووی قەزا و ناحیەکانی پارێزگای سلێمانی بەڵێ دیارە ئەمە ساڵانە ئەم ڕووداوانە زۆر دەبن
ئەوەکو ڕێکخراوی ڕێکخراوێک تابێت لە بواری پەنابەراندا هەوڵتان نەدا هۆشاریەک بڵاوکەن لەوان گەنجاندا کە بم شێوە ڕەهایە سەفەر نەکەن یاخود بلانی کەمەوە چۆن دەڵێ شارەزای ڕێگاکانی سەفەر کردم من چ کاتێک گوترێ بەشێکی زۆری قاچاقچیەکان لەگەڵ ئەو کەسانی کە سەفەر دەکەن ڕاست ناکەن یاخود ڕێپارەیەکی زۆر وەردەگرن و لە بەرامبەردا کۆمەڵی کەس لە یەختێکی بچووکا بار دەکەن ئەگەری چاوەڕوانکردنی ئەم جۆر ڕووداوانە پێشبینی کراوە ئێوە قسەتان چی لەسەر ئەم بابەتە بە دڵنیاییەوە ئێمە بەدەر لە ڕووداوە نەخوازراوەکان کە قسەی خۆمان هەبوو لەسەری کە وردەکاری هەبوو ئێمە باسمان لەسەر کردووە کە لەلایەن گروپ و باندە مافیاکان قاچاقچیەکان چۆن مامەڵان لەگەڵ کۆچبەرانە کردووە چەندین جاریکە ئێمە لە چاوپێککەوتنەکانمان بۆ دەستگاکانی ڕاگەیاندنوە لە ماڵپەڕی فەرمی خۆمان وە لە پێی جووتۆڕە کۆمەڵایەتەکان هۆشداریمان بە هاوڵاتیان داوە بەڵام بەداخەوە دیارە ئەو بارودۆخی لە هەرێمی کوردستان و لە عێراق ئەگوزارێەوە نەبوونی هەلیکار بۆ گەنجان بۆ دەرچوانی زانکۆپی مانگاکان ئەمە گرفتێکی سەرەکییەوە ئەو کۆمەڵە قەیرانە یەک لە دواییەکەی بەرۆکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی گرتووە ڕەنگ بێ هاوڵاتیان قەنەعەت بە قسەی ئێمە نەکەن لەو حاڵەتانە بۆیە بە دوای ژیانێکی خۆشتر و شایستەتر بۆ خۆیان ناگەڕن و سەرباریەوە ئێمە کە چەندین جار پێشمان ڕاگەیاندوون و زۆرێک لە هاوڵاتیان هەرێمی کوردستانیش کەسان یا دۆست ئەحبابیان لە دەرەوەی وڵات هەیە و بە حکمی بەردەستبوونی تۆڕە کۆمەڵایەتیەکان ئیتصالیان لەگەڵ دەرەوەی وڵات هەیە یاسا و ڕەساکان بە تەواوەتی گۆڕانکاری بەسەر هاتو لەلایەن وڵاتانی ئەوروپا ئەوەی کە لە ساڵی 1960 لە پەیوەند بە مافەکانی پەنابەران و مافەکانی ئینسان وڵاتان ڕەزامەندیان نیشانداوە کە بەبێ قەید و شەرت هیچ کەسێ تەجاوز حدودی کرامان دەرگای بۆ وەڵاکەن بە دروشمی بەخێر بێن پێشوازی لێ بکەن وە داوانامەی مافی پەنابەری پێبەن ئەمان ساڵ بە ساڵ لە پاشەکشیان وە داواکردنی مافی پەنابەری زۆر قورستتر و سەختتر بووە و زۆر بە سەختی ئەتوانی کە تۆ داوانامەی مافی پەنابەریت بەسەر دەستگای کۆچی وڵاتانە بسەلمێنی وە جوابوەر بگریت بۆیە زۆر جار ئەمە باسمان لەمانە کردەوە بەڵام هاوڵاتیان دیارە قەنەعەت ناکەن بە قسەی تەنها لایەنێک بۆیە پێویست بەوەکە بە هەماهەنگی لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان سەرەتا پێویست بەڵێ کەمتر خەمیە لە ڕووی پاراستنی سنوورەکانەوە یاخود فەکخانەکانەوە سەبارەت بەم دیارێ کۆچکردن لە حکومەتی هەرێمی کوردستانەوە خۆی دیارە هاوڵاتیان ئازادن لەوەی کە ئەو هاوڵاتیانی کە کۆچیان کردو بەرەو دەرەوەی وڵات بە شێوەیەکی ڕەسمی و فەرمی لە وڵاتی خۆمان چونەتە دەرەوە لە فرۆکەخانەکان و هەم لە سنوورەکان وەکو ساڵانی نەوەتەکان نەبووە کە بابلەن بە شێوەیەکی نایاسایی لە لێرەوە بڕۆنە خاچی ئێران و لە خاچی ئێرانەوە داغڵی خاچی تووکیابن سەرجەمان ئێستا بە شێوەیەکی ڕەسمی و فەرمی لەگەڵ گروپە گەشتیارەکان یا بۆ خۆیان فیزیی تورکیالەیە دەرنۆچنە تورکیا بۆ پێیکە تورکیا دەروازێکی سەرەکیە بۆ وڵاتانی ئەوروپا دواتر لە قۆناغێکی دیکەی کۆچکردن دەستپێکە کە کۆچەکە نایاساییە بێتتر بەبێ بەڵگە ئەڕۆن ئەمانە گرفتێکی سەرەکی بوونە بۆ ئێمەش دیارە لە زۆرێک لە ڕووداوەکانە ئەو پەنابەرانی بەداخۆ گیانان لە دەزاوە یا بێ سەر و شوێن بوونە هیچ بەڵگەنامەیەکیان پێە بۆ گەرچی ئێمە زۆر جار پێیان ئەڵێ نەگەت تەنانەت بۆ قاچاقچەکانەوە دەستیانداگیرێت بەدەر لەوەی دەستیان دەستی بەسەر گیرێت ڕێنماییانەکەن کە هیچ بەڵگەیەکتان پێنە بێ خۆتان بە سووری لە قەڵەم مەر خۆتان بە ئەفغانی لە قەڵەم مە خۆتان بە ئێرانی لە قەڵەم بن لەم بابەتانە لە بەرووی بەر ئازادکرێن بەڵام پۆلیسی وڵاتەکان و پۆلیسی کەناراوەکان زۆر زۆر لەوە وشارترن کە تۆ بتوانی فێڵان لە بکەیت خۆت بە وڵاتی چکە لە قەڵەم بێ دیارە ڕەنگ بێ ئەوان ئامانجانەوە نە بێ دانیشتن وردەکاری تاو لەو پەنابەرانە وەرگرن بەڵام ئەوانی لە ماوەی ساڵانی ڕابردوش لە تورکیاوە دیپۆرتی سووریا کراونەتەوە تورکیا ڕاستەوخۆ بە ئێمە وتۆ بە نوێنەری ئێمە وتۆەوە ڕاستەوخۆ لە سەرخەت بۆ وتێتی ئێمە سەد لە سەدە زانی نەمانەکە عراقین ڕاز ناکەن خۆیان بە سووری لە قەڵەمێن نازان نێسێمە دیپۆرتیان نەکەینەوە بۆ ئێمە زۆر تکار و جامان کردەوە زۆر هەوڵمانداوە کە دیپۆرتیان نەکەنەوە و لەگەڵ پەنابەرەکان دیار نابووە چەند کەسێکمان هەبووە قسەمان لەگەڵ کردوە ڕاستەوخۆ بە تەلەفۆنی پۆلیسەکان فتومانە خۆتان بکەنەوە بە عراقی تا دیپۆرتی سووریاتان دەکەنەوە بەڵام بەداخەوەات قەرەعاتیان دەکردووە قەنەعاتیان نەکردووە و دیپۆرتی سووریا کراونەتەوە دوجار بوونە بە بارگرانی بەسەر ئێمەش وە بەسەر کەسوکارەکانیان هەتاوەکو لەو دەرد و مەحنەتەی کەتی گوتمون ڕزگار کرا بەڵێ دیارکەگاری بەدنناوی ئێستا کۆمەڵە پەنابەر هەیە لە یۆنان و تورکیا گیری خواردووە نەدەتوانێت سەفەر کە نەتوانێت گۆڕێتەوە هەرێمی کوردستان بۆ ئەوەی هیچ
وسیله گرانوی پی نما ولا جواز لنام نشانش تک یاخد ایو چیبو او جوره پنا برانه دکن ک دان هیب گرانو هریم کلسانو ناتوان گرانو بل بدل نیای امام لماو سالانی رابر دو هاوکار رحمان گی چی زور زور باش او پنا برانه بون ک ویستوان ارزو مندان گرانو بو هریم کردستان و بو عراق دیار هچ پنا برک بی بگرتو امام بدر لویک هاوکاریانە بیت لە خێراتر تێپەڕاندنی مامەڵە یاسایان بۆ دەرکردنی جواز مرور و هاوکاریشانە بیت لە ڕێنماییانەکەی لەوەی کە بچن لە دەستگای کۆچی نێودەوڵەتی خۆیان ناو نووس بکەن داوای گەڕانەوە بکەن یا خۆمان لە ڕێگەی نوێنەر و لە ڕێگەی سەفارەتی عێراق ڕەوانین دەستگای کۆچی نێودەوڵەتیانەکەی بۆی هیچ نەبێت بلیتی تایارەکەشیان بۆ ببڕن و چەند سەد یۆرۆیەکیش لە دوای جارەکە هاتنەوە هەرێمی کوردستان هاوکاری و یارمەتی بگرن ئەوانەی لە وڵاتانی ئەوروپا من دیارە لەلایەن IOM-ەوە لێرە دواتر بە چەند مەرحەلەیە کۆمەڵە هاوکاری باشتریش کراون ئەمە بەردەوامین لەسەر ئەو هاوکاریە و ڕێنماییانە بەڵام ئەوەیە کە لۆدێکی زۆریش لەسەر سەفارەت و باڵوێزخانەکان هەیە بۆ دەرکردنی جواز مرور دیارە بەڵگەنامەکان یا جوازەکانی خۆیان ئەفەوتێنن بەداخۆی یاوە تا مۆرێکی پێوە مۆرێکی پێوە نێن چەند وڵاتێکی کەی پێکردو تۆ تووشی ئیشکالی یاسایی ئەبێت ئەمە هاوکار و هەمانگ بین و لە ئایندە شار هاوکارە بین مامان شێوە بەڵێ کاگاریگەیان زۆر بە کورتی دواترین هەواڵ یاخود تازترین هەواڵ لە ستاوەکو تۆمارکردنی ئەم بەرنامەی ئێمە لەسەر بێسەر و شوێن بوونی ئەوانەی کە لەم دوایە لێختەکەیان نوقم و لۆران چییە چیتان دەستکەوتووە بەداخەوەکو ئاماژەم پێیا 15 کەس لای ئێمە کەیسەکانیان تۆمار کراوە بە نادیاری تاوەکو ئێستا ماوەتەوە ئێمە لە ئەم هەفتە بۆ هەفتەی ئایندە هەوڵە دێن DNA پرۆفایل لە کەس و کارەکانیان وەرگرین و بە تایبەتی لە کەسی دەرەجەیەک بە تایبەتی دایک وەری بگرین و مەلەفی تایبەتیان بۆ بکەینەوە و ڕەوانی شوێنی ڕووداوەکەی بکەینەوە بۆی کە بتوانین کاری ناسینەوە بۆ هەست کەسێکیان خوانە خواست ئەگەر جانی لە دەزابێت بکەین وە تەرمەکانمان لە چیست نەچێت تەرمەکانیان بژێڕینەوە سەبارەت بۆ پێنج قوربانیشی کە هەیە ئیشەڵە لە لەم هەفتەیە تەرمی هەر پێنج قوربانەکە ئەگەڕێتەوە ڕاوانەی قەزە و ناحیەکانەکرێنەوە ڕادەستی کەس و کارەکانیانەکرێت برای یەکێکی دیکە لەو کەسانەی لەناو یەختە ژێر ئاوکەوتوەکەدا بووە کە تا ئێستاش تەرمەکەی نەدۆزراوەتەوە ئەو دەڵێت لێرە هەمومان بە دڵێکی شکا و پڕ لە گلەیی پرسە بۆ لەدەستدانی نەبەزی تەمەن 34 ساڵ دەگێڕین کە بە ئومێدی گەشتن بە هەندەران و دۆزینەوەی کار نیشتیمانی بەجێهێشت بەڵام بێخەبەر لەوەی قوڵایی دەریا دەبێتە دواپەناگەی و تا ئێستاش نازانین کەی لاشەی بێگیانی براکەمان ڕادەست دەکرێتەوە گیان سەرەتا بۆ خۆتان خۆش بن خوا سەبورتان دا ئینشاءاللا ئەگەر بەدیاری کرای بۆم باسکەی ئێوە چۆن ئاگادارکرانەوە لەم ڕووداوی کە لە یەختەکەی یۆنانا ڕوویدا و یەکێک لەو کەسانی کە تایسش بێسەر و شوێنە برایەکی جەنابتە ئێمە دوابووی هەواڵەکەمان بیست بە دوازاتونمان کردوتمان بزانین ئەم برایم ئێمە لەم یەختایانە دواتر بەهۆی ئەوەی کە یەکێک لە لەو کەسانی کە ڕزگاری بووە پرسیارمان لێ کرد ئەو دڵنیای کردینەوە کە لەو یەختە بوو پێشتر قسەی لەگەڵا کردووە و نزیکەی 20 کەس تا ئێستا بێسەر و شوێن براکەی منیژی تێکەلەوە بەڵێ پێش ئەمڕووداوە پێویستی لێنکتتان هەبوو یاخود پێویستتان هەبوو لەگەڵ کاکتان پێشەوەی بەڵێ من ئەو شەوە هەتا نزیکی حوتی شەو پەیوەندیم هەبوو لەگەڵیا ئیتر دوایی وتی لە سەعات 8 شەو وتی ئێستا مۆبایل و ئەو شتانەمان لێسەن و ئیتر پەیوەندی نەماو بەڵێ لە کاتی سەفەرکردنیە ئەو چکابەت دەگوترێت بەشێکی زۆری قاچاقچیەکان کەم تەرخەمن لەم وارەدا ئێوە گرێنتیتان وەرگرتی بوو لە قاچاقچیەکە کە ئەم چۆن دەڵێ بە سەلامەتی ئەپەڕنەوە لە ئاوەکە ڕاستی قاچاقچیەکان یعنی زۆرینەیان ڕازگۆنین یعنی ئەوان بەوەیان وتبوو کە ئەو یەختەی کە پێڕۆن یەختێکی زۆر گەورەیە و ژمارەی نەفەرەکانیش کەمترە بەڵام خەڵکێکی زۆریان تێکرد بوو و یەختێکی بچووک بەرگەی ئەو لۆدەی نەگرت بوو ژێراو کۆت بوو چەندی لێوەرگیرا بوو بۆ پڕینەوەی لەم ئاوە نزیکی 65 وەرەق بەڵێ بە زەمانت ئەمە پارەی لێوەرگیرا بوو کە گوایە دەرەچێ و کێشە نابێت لە یەختەکە بەڵێ بەڵێ لەوێ کە ئەو قسەی لەگەڵ کرد بوو هەموو زەمانێکی یابووە کە زۆر سەلامەتە و پێشتر چەندین کەس بە هەروە ڕۆشتوون و هیچ مشکلێکی
بالا دوای امر داو لعنت پیوندار کن هریم کردند. اکنون هریم هیچ پیوندی که به او کردو با سوراخ کردنی ترمیک کردند. بداخو هیچ سوراخی که آن نکردو و هیچ پیوندی که آن نکردو زور کمتر خمبون. یعنی زور بلا موسیره بوشته کی آسایی جاری و بو اگر بو معاشکی خویان بیاد چندین کوبونه و آکن چندین بلام چندین گنجی آوها بیسروشون بو تا ایسا هیچ شتی که آن نکردو. بلا برای که جنابت لیر کاری ها بو یا بو چی سفری کرد بو ویستی سفر که بو اروپا براستی بیکار بو هیچ کاری کی نبو یعنی به تاکیل لبیزاریا سری خوی البردو روشت زواجی کرده بو؟ زواجی کرده بو بله منالی ها بو؟ منالی نبو خطان خوش من قصه ایو چیه؟ دعوه کاریتان چیه؟ چی بکرد بو اوی؟ حول بدره سراغی بکرد بو دوزین اوی ترمی کرده؟ والله هیوا دارین حکمت حول اگبا یعنی شتیب کن هیز نبی ترمکی من دست کوه توا و هیوا دارم یعنی شتیب کن بو او گنجانا وکو براکی من روشت چندین گنجی که بو شوه بیسروشون نبی تو سری خویان نگری لمولاد گلیو گازنده او خیزانانی لروداوی جر او کوتینی یختکی یونان رولکانی انبون قربانیو خمسادی ده صلات دارانی کل سبارت بدیارده کوچی گنجان بو هندران ایما دگینه تا پرلمانی کردستان دمانوید بزانین بوچی تا استا بیاسا بیر لدیارده کوچ کردنی گنجان نکراوتوا حول ندراوا لرگی درفتی کاروا سرمایی مروی لناو خودا صرف بکریتوا اندامی کی پرلمانی کردستانا لگفتگو کردنم لگالی دا بوم درکوت دیارده کوچ کردنو یان لدزدانی گنجانی کردستان لرگای گشتن به هندران نه حکومتو نه پرلمانشی توشی خمناکیو شوک نکردوا حولکانی ایور لپرلمان چیا حول نادره به پروژه یاسایک ام بابت رگ بخرید یا خود چی دکرید بو ام جورد کیسانا منای خواهی گورو مهربان سرتا پرسو سر خوشی خوم بو کسو کاری کسکوتوی او کسکدوان را دگینم خواهی گور اوانی به بهشتی برین شاد کرده بیو آرامیش به دلو درونی کسو کارکانیان ببخشه و داخوا زنجیره ام تراژیدیانه بو ملتی ایمه هروا بردوامه کچ بخود ازانی بو تا دیارده لحالتی پر و اما چندین آسواری شنواری نرینی لیده که بیتوانی لروی پرتوازبونی خیزانه کن لروی چون دروی ام همو توانا گنجا بشه چی زوری ان بخود ازانی خنوارن در چوی زنکو پیمانگا کنن لروی اوی که لخیزانه کنی انداده برن و یه چکل حکارکانی قیرهی لکدوستانه کش کدینی گنجانه بیاد جلوی یعنی که لمزور کار سات آنها کارود داد من پیام وای ناسوره چی گوره با خزانه کن بجای هلا کتناند بد آخه جاری و هیا ترمی رول کنیش انداز نکرده تو ام گنجانه با کوچا کنه بله سری بوستین با کسی زیادی خوی نشتیمانی خوی کارو کسبتی خوی یا خود بابلین خزانه یاد داره کنی خوی بجای هلا اما همونی که امید دونه باشیش مان کرد لیکو تی ام دو خصیاسی هریم ام ولات نا عدالتی و ام ولات پرگندالیه ام دو خابوریه بیکاری گنجانه ولی لایکی تری شو نا امید بونی گنجانه لپروسی سیاسی لگورانکاری و ام جیوازی چینایتی که دبینن طبقه یک ایتر همو جیانی فراهم بوا طبقه یکیش نانی روژانی دزنکوه بداخو یعنی او حکار سیاسی عبوری که امالایت یعنی لپش دیارده کوچه و حکمتی هرمیش لواتی دروز با تاوکوی ایسا هیچ رگه چی نگرد وده خمساردی هی ما مصاله دان اکوتی هرمان؟ بدانیای و خمساردی چی زور زور هی چون که با ام دیارده سنوری چی دانه ناوا با وی که با نمونه پینج دانه سالا در چوی زنکو پیمانگا کن دانه مزراون مگر تنها اوانه نبی تاکو تر ایگ لیر ولوی کسر با حزبکانی دا صلاتن لیر ولوی با محسوبیت و بواسطه دان مزران دون. حالا ما مصاحبتو حکومت دهه ام تو آن مروی لذت بده و با آسانی ام گنجان اجتماع زیدون هیچ حالی کش نداره بو چند سکنی کشیدن. حکومت زور به با کنه معاملی لگلا که و دیاره کم ترخم لواکه هندیک لوانی که لو گنجانی کنار رازین رخنه لذت صلات اگرن
بەڵێ لەوانێ پێی خۆش بێ ئەمانە بڕۆنە دەرەوانێت چونکە کاتێککە حکومت گوێ لە شقام ناگرێت، گوێ لە خۆپیشان دەرناگرێت، تەنانە گوێ لە پەرلەمان ناگرێت. ئەم هەموو خواست و داوای بەرزەکرێتەوە بۆ حکومت بۆ باشکردنی دۆخی ئابووری، بۆ تەوقدانی گەندەڵی، بۆ دۆزینەوەی هەری کار بۆ گەنجان، بۆ ئەوەی کە چاکسازیەکی ڕیشەی و ڕاستەقینە بکرێت، بۆ ئەوەی کە مانا بجێڕێتەوە بۆ حکومڕانی کە بەگوێت نەکەن نەتیجەکەی ئەوابێت کە خەڵک سەری خۆی هەڵوگرێ بەداخەوە. بەڵام ٢٠٠٠ خەتەریاتی لە دەستدانی ئەم هەموو توانە مرویە بەتابەتی گەنج بۆ داهاتووی ئەم وڵاتە چی دەبێت؟ بەدڵنیاییەوە وەکووتم لێکەوتەکانی زۆر زۆرن. جارێ ئەمانە ئەڕۆن بە معاناتێکی زۆر هاتێپەڕن هەتاوەکو دەچنە ئەو وڵاتانە. چەندین ساڵ لە کەمپەکانە دەمێن نەوانێت و لەو لاوە لە هەندێ وڵاتە بە خۆتە زانی شەپۆلەکانی ڕاسیزم و ڕاسیستی زۆر زۆر بەرامبەر بە پەناگە بەران. ئەجا دۆخی وەرگرتنی ئیقامە و جنسیە زۆر پرس بۆ وەکو جاران نەماوە، و ئەمە لەسەر ئاستی نەتەوەیی و ئینتیما بۆ نەتەوە نیشتیمان بەداخەوە لە داهاتووە. ئەم ئێستا نزیکەی 300 بۆ 350 هزار خەڵکی باشووری کوردستان لە وڵاتانی ئەوروپا و ئەمریکا و لە ڕۆژئاوان ئەمانە بە مروری زەمان دەتوێنەوانێ. ئەگەر خۆشیان ئەم کەسانە ئینتیمایەکیان مابێت، نەوەکانیان دا ئەبڕن لەم گەلو نیشتیمانە. ئەم سەر چاوە مرۆیە گەورە، ئەم هێزوو توانە وزە گەورەیە لە ڕووی جەستەیی، لە ڕووی زانستی، لە ڕووی خوێنەواری، لە ڕووی بیرۆکە و داهێنانەوانێ هیچ سوودێک ناگەێنن بە هەرێمی کوردستان. و ئەو دابڕانە کۆمەڵایەتیش دروسە بێ لەبەرەوە ئەتوانین بڵین ئەمە هەموو لێکەوتەی گەورەن لەسەر نەتەوەی ئێمە، کە ئێمە بۆە خەریکی بنیادنان بووینایە، سەر خەریکی بەهێزکردنی قوارەکەمان بووینایە لە هەرێمی کوردستان. بە پێچەوانەوە دەبواە ئێمە بەم هەموو توانایی کە هەمانە توانای مرۆییمان هەیە، توانای سروشتیمان هەیە، داهاتێکی زۆرمان هەیە. خوای گەورە ئەم هەموو نیعمەتەی سەرزەوی و ژێرزەوی، ئەم هەموو ژینگە جوانە لە کوردستانە هەیە. بەڵام چونکە کە دەسەڵاتدارەکانی کەم تەرخەمن، بێباکن، لە ئاستی مەسئولیتانین، ئەسڵەن بۆ ئیدارەدانی وڵات نەهاتوو نەتەوانێ، بەداخەوە ئەم هەموو توانە سروشتی و مرۆییانە بە هەدەرە درێ. بەڵام مەسەڵ دیارە لە ماوەی ڕابردوودا کۆمەڵەکەنددان پەرلەمان دیاریکراوی جنابیشت یادداشتیان داوەتە سەرۆکایەتی پەرلەمان بۆ دانیشتنی دانشتێکی تایبە سەبارەت بەم دیاردەی کۆچە بەکوێ گەشتووە ئەم بەڵێ. ئێمە لەسەر ئەم بابەتە لە پەرلەمان سێ ئیشمان کردووە. یەکەمیان هەر لەگەڵ بیستنی هەواڵی ئەو یەختەدا کە بەداخەوە ئەو ئازیزانەمان جیانیان لەدەستدا، بە ئیمزای پەرلەمانتاران داوای دانیشتێکی پەرلەمانمان کردووە بۆ ئەو مەبەستە. داوامان کردووە کە کۆچ بۆتە دیاردە، بۆتە حاڵەت، و بەداخەوە ڕۆژ بە ڕۆژ قوربانیەکانی ئێمە زۆر و زیاد دەبن. بۆیە پێویستەکە دانیشتنێکی پەرلەمان تەرخان کەین بۆ گفتوگۆکردن لەسەر دیاردەی کۆچ و ئاسەوارەکانی، و چۆن کۆمەڵی ڕێوشوێن بگیرێتە بەر بۆ ئەوەی کە ئەم دیاردەیە سنووردار کەین، دیاردەی کۆچ و ینی چۆن قوربانی کۆچ کەم کەینەوانێ. ئێمە بە پێی ڕێوشوێنەکان دە پەرلەمانتارە توانێت داوای دانیشتنی بکە. ئێمە زیاتر لە 20 پەرلەمانتار واژۆی سەر ئەم یادداشتیان کردووە. ئێمە لە ڕێگەی کاروباری لیژنەکانەوە ئاراستەی دەستەی سەرۆکایەتی پەرلەمانمان کردووە. ئێستا لای ئەوانە ئێمە ئومێدوارین کە ئەمە بە هەند بگرێت. لە وڵاتان یەک هاوڵاتی ئەکوژرێ ئەبێتە حەدەست و شەقامی ئەو وڵاتە هەمووی بە ڕاگەیاندن و بە میدیا و بە خەڵک و بە پەرلەمان و بە حکومە سەرقاڵە بن. ئەو ئێمە وەکو خۆت فەرمووت 20 عائیلەن. پێم وایە لە هەموو ماڵەکی کوردەواریشایە هەمومان کە تراژیدیای چیرۆکەکان ئەجێڕێنەوانێ کە ئەوانە چۆن نەجاتیان بووە، پێم وایە هەموو ماڵە تازێبارە لە کوردستانە، چونکە ئێمە ملەتێکی 4-5 میلیۆنین، هاوخەمی و هاوسۆزیمان زۆر زۆرە بەیەکەوە. هەموو ژیانمان بە معانات هاتووە، کۆڕە و ئەنفال، چیمیاباران، جینۆساید، لەبەرەوە لە هەمومان لەم ئازارانە دەگەین. و ئەگەر هەموو ماڵێکی کوردەواری قوربانیەکی نەدابێ، لاینی کەم هەموو بنە ماڵێک لەم جۆرە قوربانیانی تێدایە. ڕێکاری دووەم بەداخەوە لای سەرۆکایەتی پەرلەمانە ئەبێ ئەو واری دانیشتنەکە دابنێ. واتە لای ئێمەوە تاو بووە، ئیمزای یادداشت هەواڵەمان کردو، ئەوانە بێ وەڵامی ئێمە بدەنەوانێ و ئێمە بەردەوامی شەبین لە سۆراخکردن بۆی ئەم جلسێ بە زەرورە زانین. دووەم دوێنێ لەگەڵ فەرمانگەی پەیوەندیەکان ئەمەشمان هەرتاوتوێ کردووە ئەم بابەتە کە لیژنەی پەیوەندیەکان و ڕەوەندی کوردستانی میوانداری فەرمانگەی پەیوەندیەکانی کرد. یەکێ لە تەوەرەکان لەسەر ئەم دیاردەیە بوو. خاڵی سێمیش ئێمە وەکو لیژنەی پەیوەندیەکان و ڕەوەندی کوردستانی سەردانی قونسوڵگەری یۆنانمان کرد لە هەولێر، کە پێش ئەم ڕووداوەش بەڕاستی بە سەدان کورد لە ناو کەمپەکانی یۆنانە
لدوخه چی زور زور دجواره اجین یعنی که اوانه خزانن لگل خلچی تری تلیاک چیو قاچاق چیو امانه سجن کراون هیچ پیدایوستی چی جیانیان لسجن کانا بو دابین نکراوا و اما دوخی دجواری اوان که ببلگو پیمان بو وینکان با صوت و صوره دامان انت دست کنسولگری و نانو اوانش بلینی بدوارداتونیان پیداین امسه ایشه من که دولم بله ماموسا بشه که زوری حوالاتی دیارم افی خویتی هم گلیب که الله پرلمان یا خود لانه پیندارکان که تک پروژه یاسه یکی خود کبنوی که آبسته به جیانی تابیتی خویانو چون دلی جوری که لده هد بو اکمت گل داتو آمدن دانش لسر کن یا خود بین دنگ بلام خود جنابش تاماش پیکت گیانه دزدانی کسی که لولاتان ده بیت قضیه که گورو همو لانه پیندارکان دین سر خد ای ام کارسات گوری بای او نبوگا حکومت یاریم کردستان بتین گو بیت یا خود پرلمانش استجابه که باشتری ها بیت ایستا؟ بدل نیایی اوا خوی او پروژه یاسایا که یعنی او به او بلم یعنی که زودترین قصه لسر خلق را که لسر خانه نشینانی مدنی خوان پیداویستی تایبت پاک سازی گرنگ بو هاولاتی پاک سازی بکرر پیش مرگی راستقینه لگل پیش مرگی درو زندانی راستقینه که سوکاری شهید کمندام همو امانه پاک سازی انتیاب گرد تر باری اما بلا بدل نیایی و ابوای پرلمان به امیاد داشته ایما خوی دسته سروکایتی پرلمان بانگشتی کوبنوی بکرده ایا صلاحیتی خوی هم بو اما دیارده ایا بکوتم همو مالی چی کردواری تازیه باره و ابوای حکومت و وفدی ها و بشری پرلمان و حکومت سردانی همو مالکانی بکرده ایا و ابوای خرجی تازیه کانی لانی کم لأستو بکرده ایا تنها شتیک که کراو پیموی اویل کوبنوی چی انجمنی وزیران لری فرمانگی پیوندی کان و پیوندی با سفارت و قنصولی یونان و کراو که بو هنانوی اوترمانه او بریاره در اولان حکومت بلام اما هشت تا لاستی او کار ساعتی اکمه چونکه کسو کارکان یان پیوستیان بدل نوایی هیا ولی لایی که تری شوانه چونکه اوانه سری شیان روی و مالی شیان روی او گنجانه ولی لایی که تری شوانه تو ابی اما به حد یک دانی با حلمتی که هوشیاری دست بیر پیل لسر استی ولاد گنجان دل خوش که یعنی حکومت که تا خوی کمال بلن باب که و ایش که پلانه که توکمی درش خواهن دانه گنجینه لمودوا او نه ببین با قربانی دریاکان نه ببین با خوراکی دریاکان اما لحکومت هرمی کردستان خمتان اخوین و چشو ازارکان تان کمکینو بلان بدا خو بخود بینی اما نبو تحدث وکو همو قربانی کانی تر وکو قربانی خو پشاندران وکو او هاولات یعنی روشانه با مادهی بسرچو، بخوراچی بسرچو، بدرمانی بسرچو او چی رو چی که کاک عمری حاجی عنایت باسی لدزدانی کسی چی خویه که لنه خوشخانی شهر که چه با کارسات یک مردوه هر او هاولاتی لرانیه لبردم شهروانی رانیه با کل خزان و خوی سوتان اما انا هاولاتی لملاته للاین ده صلاح داران و براستی ببایخ سیری جیانی اکری و سیری جیانی شی اکری اگر کرامتی مروف و نرخی مروف هبو حاولاتی آوا ناامید نه اکرا و سری خوی هم ندگرد. بله در ما مسلم لنزی که وسردانی یک دولو مالانم کرد و که رولکانی هم بودن قربانی و تهست به سرشون. آوان را نیم دو جار کوس من کوتوه. جاری که هم با وی کسانی که عزیم از زاو جاری که شان کس خوبان بخوانی اما نزنی. من نزنی است ولی شیه بگریم بدوای تنی رولکان من ده. قصه کوتاهی جناب چیه چی بکری بو اوی گنجان بمس شو از رهایا جانی خوی نخنه مترسی و لرگی چون دلی ام سنورانه و یا خود لرگی دریا و کس نگن من رو اکم گنجانی خوشبیز دلیم اگر حکومت کتن لعاستی خواست و داوکانی ایوانه بی ایوان بی خودتن با خوانی ام امولاته بزنن اینده امولاته بو ایوانه ام رو بیان سبی ده صلاح داران هر بی ملبن با عدالت و ایوان بیرگ لخوت هم کنوانه و بیرگی لخانواده کانت هم کنوانه ایوان تنها ملچی خوت هم نین خوت هم بدن دست آینده چی ندیار او ملچی خزانه کانتانن دای کو باوشانه که اوان پرورده کردوا بو او بو کله ده هاتو لبرتان حسین وانه بو من پیان الله من راستیا او برون حتا ام بسر هاتانه به در سپن به بو همولای ک سر خل گرتن و نا امید بون حل و چاره سرنیا بلکو شو دریجی مانوا گشبینی و خباتی به اوچان بستندنی معفکان شقام و پرلمان تربیه که و سندیکا و میدیا و رخلای مدنی ابه به همو من گوشاره چی راستقینه دروس کین بو اوی که حکومت ملبا بخواستی حولاته یعنی خوی و ام تراجیدی های نکوتای پی بیا بپی امارا فرمیکانی دزگای لودکا بو کاروباری پنابران لکردستان و عراق تنها لماوی یک سال دو
لسالی 2019 53240 کوچبر که تمنیان لسروی 18 سالانی و بوا دوای مافی پنابریان پشکشی 35 ولاتی اوروپی کردوا اما جگلوی هزاران پنابری دیکا دوای مافی پنابری سیاسیان کردوا و امارکانیان راناگه اندرید هر بپی او اماره تنها لسالی 2019 57 پنابر لرگای گشتن به هندرانوا جانیان لدزداوا کچلو حوتیان ترمکانیان گرن راوتا و هرمی کردستان و عراق بلام دکسی دیکیان بسر و شوین بونو چارنوسی ترمکانیان بنادیاری ماوتا و